امر ئێمە ئێمە پێویستیمان بە مەخرجێکی قانونیە بۆی بتوانین جەنابی کاک مەسعود بکەینەوە بە سەرۆکی هەرێمی کوردستان. ئەمڕۆ ئەم مەخرجە قانونیە نیە. بە توافق پێویستی بەوەیە جارێکی تر ئیعادەی نەزەر من پێم وایە بە هەموو پۆستەکان بکەینەوە. یان ئەگەر پارتی دیموکراتی کوردستان و جەنابی کاک مەسعود تەحدیدەن مەبەستێتی لە پۆستی سەرۆکی هەرێم بمێنێتەوە، بەڕاستی ئەگەر ئەمە بە توافقە ئەبێ جارێکی تر چاوپێخشانن بە هەموو پۆستەکان بکەینەوە. یعنی بۆ نمونە هیچ نەبێ سەرۆکی حکوومەت بچێتە لای حزبێکی تر بگۆڕدرێتەوە لەگەڵ پەرلەمان. یعنی ئەگەر حکومەت ئەتیفاق لە دەرەوەی یاسایە ئەبێ چاوپێخشانەوە بە هەموو پۆستەکان بکرێت.